بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست لە بەرنامەی ئەمڕۆ لەگەڵ بەڕێز محەممەد حەکیم وتەبێژی کۆمەڵی دادگەری کوردستان. تاوتوێی چەند پرسێکی گرنگ سەوارەت بە هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق دەکەین. کاک محەممەد بەخێر بێت. زۆر سوپاس. ئەگەر سەرەتاالۆ دەست پێ بکەین وەکو کۆمەڵی دادگەری تووشی تای هەڵبژاردن بوون چکە هەندێک لایەن یەکتر شکاندن هەیە. وەڵام و وەڵام کاری هەیە ئێوە بەچیەوە سەرقاڵن لە بانگشەی هەڵبژارن. ئێمە بەرنمەیەکی هاوسنگ خوشمان وکو حزب و ڕاگەیاندنمان و کاندیدەکانمان لەسەری ئەڕۆین. پێم وانە تووشی تای هەڵبژاردن هاتوبێتین. هیچ پەلامەرێکمان بۆ هیچ لایەنێک نییە و باسی سەرورەکان و و کارەکانی خۆمان و و بەکاندەکانی خۆمانە ئەنازین و سەرەر و کارەکانیان و و جوود و مادوبوونیان لە خولەکانی پێشوو کە وەزیر بوونە پەرلەمانتار بوونە یانە دووخشکەمان کە فرسەتێکی نوێی لە پێشیانەماش بتوانن خزمەت بکەن لە پەرلەمانی عێراق. باشە بەس ڕەنگە خەڵک هەبێ لە پەیجە سێبەرەکان حزبی تر بشکێنێ خەڵک هەبێ بە پارە خەڵک بکرێ بۆ هەڵبژاردن. ئێوە چۆن خەڵک لە خۆتان کۆ دەکەنەوە بۆی کە متمانەتان پێبدا بۆ هەڵبژارنێ؟ ئێمە پرێزمان دیارە بە دوو کەس خولێک سێ کەس خولێک دوو کەس جارێک یەک کەس بووین. پرێزمان دیارە و پرێزی پەرلەمانتارەمان دیارە و ئێمە لەکوێ بووین داکوکەری مافی خەڵکی کوردستان بووین بەوانش کە پاڵێراومان کردوون لە پێنج کە سێ کەس ئەزبوونیان هەیە و خزمەتیان کردووە بە کۆمەڵی دادگەری دوو خولە و سێ خولە لە کوردستانیش ڕۆڵ و کاریگەری دیارە کاریگەریکی بەرجەستەی هەیە لە دیفاعکردن لە مافی خەڵک و بە یەک نەفەس لە بیدایەت تا نهایەتی هەر پرسێکاتوتە پێش یەک نەفەس بووە یەک دەنگ بۆ یەک ڕیز بووە. ئەمانە خەڵکی کوردستان کۆمەڵی پێ ئەناسنەوە کە کۆمەڵ یەک ریزە یەک دەنگە یەک قسەیە لە خزمەتی خەڵدایە و ئەوەندەیشتوانی بێتمان بواری خزمەتکردەکانمان بەکردەیی کردووە. پێشتر ئەوترایەوە حزبێکی داخراون و جەماوەرینین و ئێمە حزبێکین توانیمان بچین نێو جەماوەر لەو داهات و لەو دەستکەوتە کەمەی کە دەستی دام و دەستگا خێرخوازیەکانمان ئەکەوێت و ئەنیمانە نمونەیەکی باش لە شار و شارشکەکانی کوردستان تەقدیم بکەین لەکوێ بووی بێتین لە پەرلەمان لە وەزیر لە وەزارەت لە مدیر ناحیەکانمان و قایم قامەکەمان و بەڕێوەبەرە گشتەکانمان کە هەبوون لە حکومەتی خۆجی سلێمانی جێدەستیان دیارە بە من کە چووین لە هەموو شوێنێ مەتح و ستایشی کۆمەڵی دادگەری و نوێنەرەکانی کراوە بن مناسب من زوو جارێکیان کە ئەو کات زەمەنی مام جەلال ما بوو سەردانێکی مەکتەبی سیاسی کێتیمان کرد لژنەیەکیان دروست کردو بۆ تەقیمی ئەو کاتێ من لە حکومەتی خۆجیش نەبووین. ئەس بە پێی ڕێککەوتنێکی پێشوو کە کاتێ ڕێککەوتنەکانی پێشووتر لەگەڵیەکی زینیشتمانی یەک مدیر ناحەمان ما بوو کە ناوی کاک حوسێنە حوسێن هەورامی ئێمە لە مەکتەبی سیاسی یەکێتی بووین ئەندامێکی سەرکردات و تێمە دژنە بووین بۆ تەقیمی مدیر ناحی و قایم قامەکان ئەم سنوورەی زۆنی سەوس تیەوەی پل یەکەمی هەناهێنەرێکی ئەوە بوو ناوی حوسێن هەورامی کە مدیر ناحیەکی سەرکەوت بوو پلی یەکەمی لە تەقیمەکە ئێمە هێنا. ئێمە لە هەموو شوێنێک ینی جێدەستی خەڵکە ئیدارەکانمان نوێنەرەکانمان لە حکومەت لە پەرلەمان لە مەجلیسی محافظەکان دیار بوو. بەشێوێکی گشتی وتت خەڵک کۆمەڵ بەمە بناسێتەوە بەزە سەراستی بەغدا ئێوە بەچی بناسرێنەوە دوای لەسەر پەرلەمانی کوردستانی شەرق قسە دەکەین خەڵک بەچی بتان ناسێتەوە لە ئێمە چووین وەکو وەفدی سیاسی لە خزمەتی جەنابی مامۆستای باپیردا چووین و حزب بە سیاسەکانی بەغدا حزب هەرە گەورەکانمان بینیوە هەمویان دەستیان بۆ پەرلەمانتارانی ئێمە درێژ کردووە کە دوو پەرلەمانتاریش بوون هەمویان ئاماژەیان بە چالاکیەکانیان بە لێدوانەکانیان بە پێگەیان کە لە ڕێی ئەندام پەرلەمانەکانی خۆیان و بۆیان چوو بووە تەقیمێکی زۆر باشیان بۆ پەرلەمانتارانی ئێمە هەبوو.
ئەی سەبارەت بە خەڵکی کوردستان بە چی لە بەغدا بەتان ناسێتەوە؟ ئێمە بۆ بمان ناسێنەوە کە دیارین نوێنەرەکانمان بە تایبەت یانی کە ئێستا دیسان پاڵێوراومان کردووە کە ئەحمەدی حاجی ڕەشید داکۆکەرێکی سەرسەختی مافەکانی خەڵکی کوردستان بوو بەتابێت لە لژنەی دارایی بە حکمی و لژنەیە شایستە داراییەکانی هەرێمی کوردستان لە بودجەی عێراق لەوێ تاوتوێ دەکرێت و هەندێ ماف و شایستەی تریش کە پەیوەندی بە لژنەی داراییەوە هەیە ئەو نوێنەری ئێمە کە خولی پێش و بڕیاردەری لژنەی دارایی بووە و ئەم جارە عوزوێک بووە عوزوێکی ئەکتیف کە ڕۆڵ و دیارەیانی لە هەموو میدیاکان لە هەموو ناوچەکانی کوردستان شایەتی بۆ ئەحمەدی حاجی ڕەشید دەدرێت باشە بەزۆ کورد لە بەغداش لەو تێبەتمەنانیەوە واتان کردو وەکو لەگەڵ ئەوانەی کە ناڕازین وەکو بەدیلێکی دەسەڵات لە بەغدا ئیش بکەن و پرۆژەی جیاوازتانە بێت لە دەسەڵات لە بەغدا حەکێ من پێم وایە لە بەرنامەیەکی تری پێشووتردا من ئاماژەم بۆداوە کە بوونی ئەمەمانان لە بەغدا زۆر گرنگە چکە برادران ئێستا کە دەسەڵات لە هەرمی کوردستان ئێستا پەتایی هەڵبژاردن ئەوانی گرتووەتەوە جایە بە ئیتفاقە بە ئیتفاق نییە قسە بە یەکەکەن بەڵام دوایی ئەبنە یەک پاکێج لە بەغدا بە یەکەوە بۆ دەستکەوتەکانی خۆیان یەک دەگرنەوە ئەگەر ئەم خەڵکی کوردستان کۆمەڵانێک یان نوێنەرانێک نەنێرێتە بەغدا جگە لەوان ئەو کات ڕاستیەکانی بەغدای بۆ دەرناکەوێ و ڕاستیەکان لەوێ بۆ خەڵکی کوردستان پردەپۆش دەکرێت چونکە ئەو دوو حزبەکە دوو حزبی دەسەڵاتدارن لە هەرێم لە بەغداش بە یەک پاکێج دەچنە گفتوگۆکانەوە لەگەڵ لایەنە شیعەکان لە لایەنە سونیەکان لەبەرەوە کۆمەڵێ حەقایق لە ڕێی نوێنەرانی ئێمەوە گەیشتۆتۆ خەڵکی کوردستان و دواتر ئەو نوێنەرانەی کە لە گروپی پانزدا خۆیان بینیەوە و ڕۆڵیان هەبوو و دەوریان هەبوو لەوەی کەوە خەڵکی ئەکەن تەمسیری خەڵکی کوردستان دەکەن ڕێژەیەکی باش لە خەڵکی کوردستان و دەنگدەری هەرێمی کوردستان کە جگە لە دەسەڵات واتە دەکرێت بڵێن لایەنێکی ئۆپۆزیۆنی کوردی بوون لە بەغدا باش بەزۆکو باسی ئەوانت کرد کە دەرەوەی دەستە وەکو سەربەخۆکانیش ئێمە دەبینین کە لە هەندێک لە بانگەشەکانی ئێوە بەشدار دەبن ئەو پەرلەمانتەرانی کە بە سەربەخۆ خۆیان کاندید کرێتەوە ئەوە چ دەلالەتێکی دەگەنێت لایەوە و بۆ خەڵکی چ پەیامێکی تێدا؟ ئەوە نیشانەی زیندۆتی کۆمەڵی دادگەری کوردستانە نیشانەی ئەوەیە کە کۆمەڵی دادگەری لە بواری خزمەتکردنی خەڵکی کوردستان لە بواری داکۆکردن لە مافی خەڵکی کوردستان لە کەوڵی حزبایەتی خۆی هاتووەتە دەر هاوکاری کۆمەکی هەماهەنگی لەگەڵ خەڵکی غەیرە خۆی هەیە بۆیە پشتیوانی بە تایبەت ئەو سێبە ڕێزە کە هەرسێکیان سەکان دیدن و من ئومێدی سەرکەوتن بۆ وانچە خوازم حتمەنەوە نیشانەیەکی چاکە ئەرێنیە بۆ کۆمەڵی دادگەری و بۆ نوێنەرانی کۆمەڵی دادگەری کەوانە دێن پشتیوانی لە کاندیدێکی تۆ دەکەن یان هەندێ جارە بینم شایەتی حەق بۆ ڕۆڵی سەرۆکی کۆمەڵی دادگەری ئەدەن یان بۆ حزبی کۆمەڵی دادگەری یان بۆ کەناڵەکەی کە کەناڵێکی کراوە بووە ئەوان نازانی بۆەوەش بەری ئەو کرانەوەی کە لە کۆمەڵی دادگەری هەیە لە ڕووی سیاسی و جەماوەری و ئەلامیەوە ئەمە تاکە کەناڵێکی حزبیە کە خەڵکی غەیرە خۆی بە کراوەی دێنێتە سەر شاشەکە ئەوانە ئێستا بەڕاستی کە هەڵوێستێکی شانە بێت لە پشتیوانی پەرلەمانتارێکی ئێمەدا یان قسەیەک بۆ کۆمەڵی دادگەری بکەن حەقەتەن ئەوانیش پاداشتی ئەو لێهاتنە پێشەی کۆمەڵی دادگەری و ڕاگەیاندنی کۆمەڵی دادگەری ئەدەن بۆی ئەوە نیشانەیەکی زیندۆتیە بۆ کۆمەڵی دادگەری کوردستان و ئەو بەڵێنەی شەدەین ئێمە لە بەغدا نوێنەرانمانە بنە نوێنەرانی خەڵکی کوردستان بەگشتی و داکۆکی لە خەڵکی کوردستان دەکەن و هەماهەنگیش دەبن لەگەڵ غەیرە خۆیانە ئەوسەت بەرەوەی دەسەڵات ئامادەن جارێک تر ئەمە ئەنگی بکەنەوە لە بەغدا ئێمە ئامادەین هەماهەنگی بکەین جارێ لەسەر هەندێ پرسی نیشتیمانیە هەماهەنگی لەگەڵ هەموو کوردێک دەکەین لە بەغدا و ئێمە نایشارینەوە ئەم هەڵبژاردنە یانی یەکێک لە بەرنامەکانی ئێمە یەکێک لە ستراتیجیەتی کاری ئێمە کە هەوڵی جددی بدەین بەڕاستی کە دەنگی کورد لە بەغدا زۆر بێ هەتاوە ئەویش خەتێکە لە هێڵێکە لە هێڵەکانی کاری کۆمەڵی دادگەری کە لە بەغدا دەبێت کورد نوێنەری زۆر بێت لەو پێناوەدا
دەبێت خەڵکی کوردستان و کوردستانیانی دەرەوەی هەرێمی کوردستان ناوچە جێناکۆکان بزانن کە کۆمەڵ بۆیە لە پارێزگاکانی دیالە، تکریت، کەرکووک، مووسڵ و بۆچی پاڵێوراوی نەبووە. ئێستا تۆ تەماشاکە بۆچی بۆ ئەوەی یەکدەنگی کورد بپارێزێ؟ بۆ ئەزانێت لەو ناوچانە پاڵێوراوی لایەنێکی تری کوردی دەنگی زیاترە، تۆ هەر دەنگی کورد کەمەکەیتەوە. هەندێک کەس خۆی پاڵێوراوی کردووە لێ هەر دەنگی کورد کەم بکاتەوە. مەشە من تەماشاکەم لە مەسەلەن شارێک مەعلوماتم زیاتر لەسەری هەیە، وەکو دووست خورماتو. دووست چەند خولە نەیتوانیوە کاندیدێکی کورد بگەینەتە بەغدا کە داکۆچی بکاتە. ئێستش بە ئێستشەوە ستەمی عەرەب لەسەر خەڵکی دووست بەردەوامە. ئێستا نزیکەی 300-400 ماڵ کە باو باپیرانیان خاوەن زەوی وزارن و عەرەب خەریکە داگیری دەکاتەوە لە بندەستی کوردەکانە خەریکە مافی خۆیانە لێیان وەرەگرێتەوە بۆ لەبەر عەرەبەکان نوێنەریانی لە بەغا، لەبەر تورکمانەکان نوێنەر هەم کورد نیەتی. لێرە ئێمە زانین لە ناوچەیەکی وا یەکێتی دەنگی زیاترەوە نیە؟ ئەنی ئەگەر کۆمەڵ و غەیرە کۆمەڵ پاڵێوراو بکا هەر لە دەنگی کورت کەم دەکا بۆ پارەسین دەنگەکان کۆمەڵی دادگەری و هەنگاوی ناوە هەروها لە کەرکووک، هەروها لە مووسڵ و هەروها لە دیالەش. ئەمە هەنگاوێکی ئیجابیە لەو ڕۆ کە ئێمە خواستی ئەوەمان هەیە، خواستی ئەوەمان هەیە بتوانین بەتایبەت لە ناوچە جێناکۆکەکان ڕێژەیەکی زیاتری ئەندام پەرلەمانە کوردەکان بگەنە بەغدا بوو ئەوەی لە پرسە نیشتیمانەکانە یەکدەنگ بین. باش ئەو لە پرسە نیشتیمانەکان یەکدەنگ بن، بەس ئەگەر پرسێک بۆ وەرگرتنی پۆست و بۆ گەندەڵی بێت لە بەغدا تێکی دەشکێنینەوە لەگەڵ خەڵکی ناڕازی. ئەمە کۆمەڵی دادگەری بۆ ئەو ناسراوەت ئێمە لەگەڵ گەندەڵی نین. لەکوێ گەندەڵی بێ هەر لە ئێستەوە پاڵێوڕا و کاندیدانی ئێمە نوێنەرانی ئێمە ئیزن دراون بێگەڕانەوە بۆ کۆمەڵی دادگەری دژایەتی هەموو هەوڵێکی گەندەڵی بدەن. با پێت بڵێم بەغدا بەداخەوە بەغدا بۆ بڵێ موچە و امتیازاتێکی زۆرە لە بەغدا، یعنی بە حیمایەوە 24 ملیۆن غێری سەفەر و وەفد و ئیفاد و ئەوانەی کە هەن امتیازاتێکی زۆر هەیە. حەسانەیەکی و ڕێزی پەرلەمانتار لە بەغدا و لە عێراقا زۆر زۆر زیاترە لە ڕێزی پەرلەمانتار لە کوردستان. نائیبی عێراق لە وڵاتانیشە پێگەی خۆی هەیە. وێ ڕای ئەمانە حەقەتەن دام پەرلەمانی لە بەغدا بووە منفەزێک ڕێچکەیەک بۆ بەدەستێنانی پارە، فشارە خەنە سەر کەسایەتیەک، سەر کۆمپانیایەک بۆی پارەی پێڕاکێشن. ئێمە هەر لە ئێستەوە دڵنیا دەین نوێنەرانی ئێمە هەرگیز لەوانە چاو ناپۆشن و هەرگیز هیچ سەودایەکی لەو جۆرە ناکەن بۆ بەدەستێنانی مەکسەبێکی مالی بۆ خۆیان، چونکە ئەوان ئەوەیش کە وەریەگرن کۆمەڵی دادگەری بە ڕێژە لەگەڵیانە حساب و کتاب. پێشترش ئەو سەودایانتان نەکردووە؟ ئێماوە ئەرزەوە گەزوەوە لژنەی نەزاهە و پێم وایە هەندێک ینی یەکێ لەوانەی کە من ئێستا خۆی پاڵێوراوە کاگومیە دەوانی ئەوی ڕۆژنامە موانیەکە لە بەغدا نیشایەتی داوە بۆ هەم پەرلەمانتاران هەم بۆ فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی پێشوو و کۆمەڵی دادگەری ئێستا کە یەکێ لە فراکسیۆنە پابندەکانن و پەرلەمانتارانن لەو پەرلەمانتارانن کە پابندن بە ئەرکی پەرلەمانتاری خۆیانەوە. ئێمە پێنج کەسمان ئێمە پێنج کەسمان کاندید کردووە، تەوان هەر پێنج بە ڕێزن و ڕێزیانێ، بەڵام ئێمە بۆ ئاماژە دایم بەسییانیانەکەین لەبەر ئەوەی پێشتر ئەزمونیانە بووە. کۆمەڵی دادگەری سێ کەسی ناردووەتە کاندید کردووە لە پیاوان دووش لە خوشکان کە هەرێکیان بۆ خۆیان ئومەتێکن لە دەستپاکی، ئومەتێکن لە کار و چالاکی، ئومەتێکن لەوانەی کە پەرلەمانتاری پرۆفیشنالن ئەتوانن ئەرکی خۆیان جێبەجێ بکەن. ئەم پەرلەمانتارانەی ئێمە کە پێشتر هەبوون و ئێستا دووبارەمان کردوونەتەوە ئەوە لە هەرکێ بووین لە غیابی خۆیانە شایەتی ئەوە دراوە بۆیان کە سەرکەوتوون و ئەرکی خۆیان جێبەجێ. باشە، بەس هەموو شارەزان لە کاری پەرلەمانتاری لە زمانەوانی لە یاسا و ڕێساکان لە نوێنەرایەتی سیاسی چکار ڕەنگە لیستە بێ ئێستا کاندیدەکانی خۆشی نەناسێنێ لەبەرەوەی وەڵام من ئەوەیش حەزەکەم ئەم هەڵبژاردنە دەجارمان و تۆم هەڵبژاردنە هەڵبژاردنێکی جیاوازە. یەکێ لەوانەی کە ئەم هەڵبژاردنە بۆ ناسراوە لیستی حزبی نەما، ئێستا لیستی دەنگی فەردیە. وانییە لەبەرەوە ینی
يعني دبو هم حزب كان وكويمة يعني كان دي دكان يعني زيادة الضرب خان حقيقة فلسفية ساكة أوي فلسفية مياسات كان بايكي بايكي أنا وياك عراقي لهجدة بعضنا وكرداش لا وشعر بعضنا أو بايكي بايكي تري وتا بايكي فلسفي أم ياساية أوياك أي شوية دنجي للست حزبي وكردوتا لست دنجي فردي وتا تو دنج بتاك دي بويشا حتى أواني لسر لست حزبين جماعيان نسراعة وتا تو أشي وكو جارانية بلي لستي كومالي دات غري ونيا دعاية دنج بدي ببالي وراك نا لست نسراوة أرمي لستك بالهم جماري بالوراوة نسراوة جماري بالوراوة كان نسراوة ناي بالوراوة بو فرد بو سربخو كان نسراوة لغل وينا كان يعنا أي فلسفة كيف تيجي؟ بلا نايش يعني نايش يعني نايش يعني برز دلو فلسفة يم ياساوي ك نبي خلق كانديد بناسيني كان نايش يعني فلسفة كيف تيجي؟ نايش يعني فلسفة دواي شورشي تشريني وخوبشان دانقاني تشرين لبغداد تكايو او انا هم يعني عند بيام وجهانا بغورن ولو استفتائي كمان ام عربي نم ك مركز حوار الرافدين كرديتي يعني 1960 او عندي العراق دعوا كان ك لغلون خلقي تازه عراق خلقي تازه بيتا سر شاشي سياسي برلمان العراق وسط باقي كي دعوي او دكن ك أهلي خبرو أزمون وانا وتا أم يا سايبو كراو كقران كارية بكري هيك اللي قران كارية كان ويا كدنج در دنج با بال وراو أدا بك يعني بس بس ما اسمه أو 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 لستاني كزور كلام بو كان دكان الناكن أو فلسفة كتير ويا كان دكان لواز من ناتو أنا ليرة من ليرة ناتو أنا يعني أو كم با خلق خوي بو خوش شاهد بي كي كان ديدي بهيزي هيو كيش كان ديدي بهزي هي طبيعي هل لستيك كان دي دكاني در نخات شكو فلسفه يا ساكوي كان انت كان در بقي وني شكو دعاي بس ارمي حزبك الا سر لستي دنگ دانا واي انا اگر او بح ان در شوبه لبرو كان دي دكان ده بي كان دي بهز بنو كان دي نصر او بنو الله المتك يا وين نصر او خوي بناس يعني لبرو كان دي دكان يما سر كوتونو يما شانازي ب كان دي دكان خوما نواكينو بو در مان خستونو هر لستيك العراق على كردستان كا كان دي دكاني زور در نخا او خلافي او فلسفيه كا قانون كاني او قانوني لسر در كراو باش او بس عراق بس لكردستان تسلا حكومه داري بي تسلا برلمان ودوي دي سلا سياسي شخص لكن كاري بان غوازيون كوم الله بتي ناصر او تو برلمان كردستان بي ياخذ اوكاتيكا بجداري حكومتان كردبيت كومل بو ناسراو كروكي كاري حزبي برلماني وزاري اما ما في خلقي كردستان دا كوكي كربو هنا ما في خلقي كردستان اما سيا لو بيناوي شاباج من دا هو هلو يستي فراكسيون من بازا كتسي رنگ خلق بلا بازا كتسي بازي شتان دا ولاي كي لو كانديداني استا من خو دجار باس من كردو كباجي دا لسر خلق هاتو تجوا و حصاني لي ورجراوا لسر او هلو يستي كهيبو دوايش برلماني كردستاني لسر او هو كاراني كا جيش تا دزگير كردن او انا جيهشتو وازيلي هنا او او باجني باج دراوا كا هل لسر او كا دا فكر بوين لما في خلق ام كان علي او دوري جيرا او هرشي ستان دني لي دكرا او خلقي كي هاولاتي سيفلي مدني هاتن و پارزگار كردني و چن شو مانوا ولا سر چی يعني او هير شاكر او سلام مالي جنابي سروكي كومالي دادگري لسر چی بر باران كرا و هيزو هاولاتي هنران لان حزبي كده صلاته و اما انا هموي يعني او هر شو گورشاني كه ل پارلمان تاران من دكري او كه واس به هزارها پيجي سيبرو اكاونتي سيبري حزبي ده صلات دار ل سروكي فراكسيون مانو ل پارلمان تاران من اخوينه زور باجی تریش که اما اندیجار تو لپلو پی ناو دا واز لزور دستکوتی حزبی هی ناو لکل برای خلق دا بوی باش اباز او کو اوی که پیتان گرینگ و تتر پیچ کن دی کتان بروا با پارلمان عراق زیگل سلیمانی لهولیرش بلاتن او گرینگ من لیرو دمی پیامی کومال لهولیرو او هبه من دمی لیرو پیامی که بلین
هولیر بو ئێمە گرنگە من ڕوو لە دەنگدەرانی کۆمەڵی دادگەری دەکەم لە هەردوو بازنەکە دوو ڕوو لە هەواداران و پشتیوانانی لیستی کۆمەڵی دادگەری دەکەم ڕوو لە هەمووانە دەکەم کە لە قۆناغێکە لە قۆناغەکان لەگەڵ کۆمەڵی دادگەری بوون بە ئەندامەتی بە هەواداریەتی بە پشتیوانیەتی ڕوو لە هەموو ئەوانە دەکەم کە خواستی گۆڕانکاریان هەیە دەبێ بزانن زۆر خراپە دوجار خۆیان ناچارن دوجار دانشن و پەنجەی پەشیمانی بگەزن کە یەک ڕەنگە نێرن بۆ بەغدە لەبەرەوە یعنی دەبێ هەولی ئەوە بدەی خەڵکێکی جیا لەو لستەی یان لەو حزبەی کە دەسەڵاتدارە لە هەولێر بگەنە بەغدا و بتوانن تەمسیلی ئەو دەنگە ناڕەزایەتی هەولێر بکەن لەبەرەوە هەولێر بۆ کاندیدە ناڕازیەکان بۆ کاندیدەکانی غەیرە دەسەڵات گرنگە هەولێر بە چوار بازنەکەی بە تایبەت ئێمە ئەو دوو بازنەی کە مەبەستمانە و بەڕاستیش ئێمە دەبێ خەڵک چاک بزانێ سەنگی مەحەقی سەرکەوتنی ئێمە سەرکەوتنی هەردوو کاندیدەکەمانە بە تایبەت کە کاک عەبزستار کە ئەزبوونێکی هەیە لە تەجروبەی پەرلەمانی لە تەجروبەی حکومی داکۆکر بووە لە مافی جوتیاران لە مافی هاوڵاتیان لەسەر موچەی مافی موچە خۆران یەکێک بووە لە هاوکاری فراکسیۆنەکانی تر سەرۆک فراکسیۆنی ئێمە بەگەڵ هاوڕێکانی لە فراکسیۆنی خۆمان بە هاوکاری فراکسیۆنەکانی نەوەی نوێ یەکگرتوو ئەو فراکسیۆن گۆڕان ئەمانە یان بەشێ لە گۆڕان کەتوانویان پرسی لێپرسینەوەی سەرۆکی حکومەت بێن نەکاراوە و ئیمزا و واژووی بۆ بیکەنە دەنگۆیەک لە کوردستانە و لە پەرلەمانە چکە ئەوە بە حقیقەت ئێمە لێرە حەزەکەم حقیقەتی بڵێن کە کۆمەڵ دائیم ئامادەی باشدانە دائیم ئامادەی باشدانە باچی گەورە ئەدا لەسەر ئەوەی کەوا حتا هاتوو بۆ سەرەوە واژۆکان وین بۆ بانگشت و لێپرسینەوە لە سەرۆکی حکومەت لە جێگری سەرۆکی حکومەت لە وەزیری دارایی گلەیە کرابوو لەوەی لە سەرۆکی فراکسیۆنی ئێمە لەوەی نازانم لەوەی منەمەم نهێنی یەکەم کەس بم ئاشکرای بکەم بەڵام مەجبورم بیڵێم ئەویش ئەوەیە کە کاتێک گلەیە کرابوو کە پرۆسە یەکەم ینی سەرۆکی فراکسیۆنی ئێمە ناوی لە یەکەم بووە و بۆ وابێ و ئەویش ناردووبی بۆ ڕەفیقەکانی لە فراکسیۆنەکانی تر یەکێکیان وەزیری دارایی هەڵبژاردە بوو ئیمزای یەکەمی لەسەر کرده بوو یەکێکیان کە زۆر قسەی گەورە و ئەوش ئەەکەن ینی و جێگری سەرۆکی حکومەتی هەڵبژاردە بوو سەرۆکی حکومەت کە نەختێ ینی قرسترە ئەوە گوڵی لێپرسینەوە لێ و یەکەم ناوکێ بێ بۆ کاک ئاوسارییان هێشتبوو ئەوەیە کۆمەڵی دادگەری ئامادەی هەموو باج و ناڕەحەتیەکە لە پێناو موچە خۆران بۆیە من لێرەوە بەڕاستی بە هەموو ئەوەیەک ڕۆژێ لە ڕۆژان هەواداری کۆمەڵی دادگەری کۆمەڵی ئیسلامی پێش و ینی ئەو ڕەوتەی کە ئێمە ڕەگ و ڕیشەمان ڕوونە بۆ خەڵکی هەولێر ئەوانە بزانن ینی سەرکەوتنی کۆمەڵی دادگەری لە هەولێرەوەە لەبەر بۆ لەبەر ئەوە سەرۆکی کۆمەڵی دادگەری بە هەموو هەڵوێستەکانیەوە وەکو شاخ لە هەولێر ماوەتەوە چەند جار ماڵەکەی لەژێر مەترسی سوتاندن و کە ماڵی خۆی هەموو منداڵ و خاو خێزانی تێدا بووە بۆ لەبەرچی یانی لەبەرچی خەڵکیان کۆ کردەوە لە دەوری ماڵی مامۆستا بۆ ئەوە نەبوو داکۆکی لە مافی خەڵکی کوردستانە کرد مافی هاوڵاتیانە کرد لەبەرەوە نەبوو لە حەفتەی شوپات و لە هاوهەڵوێست بوو لەگەڵ گۆڕان و یەکگرتوو ئیسلامی لەبەر ئەوانە نەبوو و مۆقفی کۆمەڵی دادگەری دیار بوو دوایش سەلما کێیە عەمودی فەقەری هەڵوێستەکان کێیە پایەی سەرەکی هەڵوێستەکان کە داکۆکیەکەرە بەبێ هیچ تەماحێک لە خەڵکی کوردستان ئەلەوێ سەرکەوتن بۆ کۆمەڵی دادگەری مانای خۆی هەیە بۆ شکست مانای خۆی هەیە وێ من ومێدم وایە کە دەنگدەرانمان و هەوادارانمان و خۆشەویستانمان و پشتیوانانی دەنگی ناڕازی و پشتیوانانی ئۆپۆزیسیۆن چاویان لە هەردوو بازنەکە بێ
و کاغ عبستار و خشک قمری امام سر بخن. یعنی پیتان وای اگر آن سرکم سرکتنی کمالی دادگریه. کمین من پیام وای من پیام وای پیام وای لبر هندی هلو مرچ لبر هندی هلو مرچ و لبر هندی هامعجی تزویر و مثلاً ترساندن و توقعاندنی دنگدر لبر او فضایی لهندی شونی کردستان هیا هم پیام وای اما دبی چاو من لسرکوتن لهولیر بی باش دستلاش ترسی هیا لوی که امکانی دبی زیه و هیا و لوی بی بپی او هلوستانی که هبوا حتما دستلات یعنی بپی او هلوستان و بپی او اویک اولی خوندنی که حیه متعبد لپیجاسی بروش تکانه و اما جایی که لوی زوریم پی خوش نبی کندی تکانی مسیر کام باش ای سبارت با سنوری پارسگی سلیمانی لواش تاوتان لواش کل سلیمانیش سه کرسی بینن لهولیرش بلاین دو کرسی من اسپس طبعا نیم چهام لواش پنج کرسی که بینن باش بس ای راپرسی کانتی تام پیدا لین لو باره و راپرسی کان راپرسی دوکی ناو خوی اوی که خوتن زا خون خنوی بوده کن بپش بستن بال بجار نکانی پیشو خوتن راپرسی کان که حکیم هم راپرسیک هر حزبیک لکردستان ها تماشاگر هموی که راپرسیک رده گوره هموی مگر یکی زیایی ولیدی قصه نکاگر نه هموی یک دستکات تانه لیدان و آنها یعنی مثلا جاری هندی راپرسیر نزنی چون کراوا مثلا کیان بینی و کیان نبینی و کی اخال کیان بینی و چی کاتی یعنی رون نین داتاکان شفاف نین براستی یعنی راپرسی دائما یعنی او مراکزانی راپرسی یعنی امرو مرکز رافدین که من آماجم پیدا مرکز یکی بهیز و راپرسی ایشی پیکلی و بلا هم جماره لیده یعنی مثلا با تیاری صدر نزدیکی 50 کرسی دانه و آخر همو آماجه کن اون که تیاری صدر رو کجاران به هیز نبی و کرسی زور نهینه یعنی زوری دانه و مثلا یعنی بو هندی لستی کردستانی هندی جماره دانه و زورن یعنی بو غیری من هر لو گروپی بلاو کرا و امبینی خلکی مثلا هبو با تنزه و هلسنگاندنی بویده کرد هبو گالتی با هندی لداتا کنده کرد بویا یعنی نه تو این راپرسی کن پیش بر راپرسی کن ببستی بلام دیاره یعنی ناوچه بود ناوچه کردستانیش دوره بینیم نه تو اینم دوخیه که تین اجتماعی بشارم و بلم کارگری لسر دنگ دری زونی سوز نابه باشه برای دوی جوری لجوره کن یک خوندنوه خوندنوه پیشوتر و استا جیواز بی بو در انجامی لستکان یا سر بو خوکان چند کرسی و چی که داره چه و که در ناچه و هر لایک چند کرسی هنه باش ایسا بو هوادارانی خوتن او راپرسیانی که بلاو دکرین و پیتن و بو زنگی درونی خود زود در بینه رنگ راپرسی بلاو کرا به تو بلینه و شدین نازم که حکیم ناو راپرسیانی که بمنگاو و جازایی چونه راپرسی اوه که حزبی برانبر به حزبی حزبی ده صلات دار خانی مثلا اینکه ل راکانی حزبی که ده صلات داری کردستان اوه که کاملا داد یه چهار کرسی هنی اتو بور راپرسیه که مثلا سنتری کردیوتی لوا یه کم تاقی کرد نوی راپرسی بیه ماله یعنی شهر زاینی به ما بسه نه نه یه کم تاقی کرد نوی راپرسی بیه خو من شدی کم بینی یه کم تاقی کرد نوی راپرسی آنا یا کم جار راپرسیه کن پروسی راپرسیه کن. باش. تازه تشکیل بودن یا کم راپرسیانه. ای بو من یعنی ای بو باوی که و حزبی که و لشکری که هی ل ناوندی هلب جارد نکه ای بو باور باوی او نکم که او حزن کامن او نبینم. باش. و نیه یعنی که حزن که او نبینم خودیار اوی اولوی ل راستی و نزیکتر بیم. اما خوندن اوی خومن من هی بو کاندید کارمان و کندنا و کمان و ایک انشالله کاندید کانی مسیر دکم. باش باست کم ناوبرک من هیچ کاری ملاقاتن ولی بین رای برس ناوبرش کرتو دکاری ملاقات. جارکتر سلاوتان لبت من رانی برس کاک محمود بینی سر مسئله دنگدان و گرینگی باشداری خلق
لدنگدان لدوینش تقریبا 190 زانا و کسایتی اینی راگنداوی که هم بلاو کردو و کباسیان لاو کردو بو دنگدان ارکیکی شرعی و بلین دینیاییش و دنگدان زوری که لشایتی دن با کسی کال دب جرید گرینگی بجداری خلق لدنگدان چیه یا خود اوانی که دلین بایکوت دکنه و پیامتان بویان چیه؟ هر کسی بایکوت بکنه گشتو تا یأس گشتو تا حالت اگه بی امیدی باشه هر نبی طبعا اوانی فتوه انده و بخلقی هی مسلمان فتوه انده اوانی پی ما یأس و بی امیدی اوانا یعنی پیشه خلقی ایماندار و خلقی مسلمان نیه اجا تو یعنی بلی چی اگوری مثلا پرسیاره که اویه که بایکوت اگه چی اگوری چیله؟ چیله اینکه گوری؟ 2018 بایکوت یان کرد خلکی که نارضایی کمتر درچوه کرد نه بایکوت نبایا خود دنگی نارازی بایکوت که خود دنگی رازی به وضعی که هیا بایکوت نکه باشه که تو که دنگی نارازی بایکوت که جماره نیونرانی تو کم دکه و جماره اصلی دنگداری رازی با اوی که او دا صلات با که خوی بمینه توا یعنی او نون رایتی با که خوی لبغدا بمینه توا مثلا جاری پیشوی من باسی پانزه کس جیاواز من کرد پانزه کسی جیاواز توانی رول ببینه لدرخستین راستی کن لداکو کردین لمافه کن لمافی جوتیاران او پانزه کسا وانیه؟ مار اگر او رجب که تا 20-25 باز 25 دبی بزنی لچی کانال کوی نیری چون بده خو کانال هیا خلق گینیت پارلمان ولی هم دو ازیار هر لجیر و چکه زور یعنی زور دسپلینی حزبی اونیه یعنی شده که بکولی اهنیه اکثر او پارلمان تارانه دو ازیار پیوندی با یعنی شوینی ترو اوی ترو اکن یعنی توش دبی گرینگ بزنی نون رکن او نورانه بنیره که نکرین او نورانه که دامزراون اوانه که پین سالمین نولا سر موقفی خویان بیان ناسا اوانه بنیره یعنی بویا من دیسان دیلم و دنگدر دبی بزانه ام دنگدان و فلسفه ام یاسایا دنگی خویتی بکسکه کسی نو حزبکه یعن کسی سر بخوکه یعنی زور اونیه ایلا بمیجوی حزبکه تو دنگ بدیتوه و سروری حزب کان دنگ بده. و بزنم حزبانه کیت بو نیره تبرگدا. حزبی وای خالقی که نیره دوای دور روش بو هندی پهره و هندی وس او. من کاندیدم بیستو امره. یعنی نم زنی تو آنها هی سعی کی نختر رکوبه بکری امره ولن اینی بکر او. یعنی اشت آن بس کاندیده گل نبری بو درعی بکر او. تو تا باشه اما که هندی کسی که چه تبقا مثلا حزبانی که پاروشتیان زور بیخنه بردستیانه تو بیان کرن و حتی تو بتوان ریجه که خلکی غیر ده صلات بنیری تبقا ملام او خلکش دامز راو بن بیان ناسی تجربه کراو از مندار بن نه خو دنگی خویان و مواقفی خویان نفروشن باشه تو دنگی نارازی تا کم بی تا کم تر بچه با دنگدان که بدا خواه امارکان و من پیلن علی ستا سی و حوت لر را پرسیه که و تویتیه ماشین با دنگدان لاستی عراق طبعا اگه نه رجی دی رجی دنگدان لکلسان باشه مثلا لو را پرسیه ل یعنی لهولیر ستا پنجا و شش علی من بجداره بود لسلیمانی ستا پنجا و یک دوک ستا چلو حوت بس خوی لاستی عراقا ستا سی و حوت لر چین با دنگدان دوانگزو شتی خوی اکلا نکردو تا و تا توقع کری نسبی دنگدان ل عراق به پی او راپرسی که کرا و لگالو تیبینی من لس راپرسی سی حوض بود چلو دو رجه که لکلسان باشتر بس دبه باشتر ببیه چکه او رجه تر مثلا لسلیمانی با بازی سلیمانی بکن چلو نو که نارو یعنی لسد کس چلو نو کس نارو ناراز یکان باشه پنجاو یک رو ای رجه در صلاح زیاد رگاته بقا ایجا بو پرکنو دنگ کو بودن نکه کی دنگ در کنه چی دنگت بودن الی ربن طبعا باسی دنگ داری خومن و هوا دارانی خومنه که من قصه ای که جناب امام سعدی باپیر سرنجی را کشم الی گریمان اندام کادری گلی ل کوملی داد گری هه بار وانیه تو بو یان گلی ل کسی که ل ناو کوملی داد گری
يعني قليلة برسيكايا يبو سزاي حزبة كده دي ماشي ورمنا لو يرجيكي هرچن يك بي الله إلا كومال بو ناوي غوريو بو ناوي غوريو هاي لسر ديسبلين لك قصية أصلا من متيان برادريك عاجزة چونة تمالا توانا بو أتو دي كومال بو برسيبين أكرم ناوي غوريو توانا توان دام كونغري نبوي خو ناوي غوري لكونغري چونة دبو مال مال بكره چون است دیان مال مالا کردن بودن دبی آم مال مال بگر بزنی خلق راضیه او دیسپلینی که نشار از زبونه ل دیسپلینی حزبی و گری من رجای به او ناراضین ای بوس زای کمالی داد گریه دی ای تو نزنی پایی که هزی ایما بیانی که ایما تا چک در بوین هز من ل چک که من بوانی ایستا ل حضوری توی ل پارلمان ای تو تماشا که ایمان دی رفیق من لپرلمانی کرسان لدوزار و هجده کمیان کرد وانیا؟ که کمیان کرد هیزیان کمی کرد قصیان کمتری کرد کومل که کمی زیادی کرد بسطقلی خومانو و پیگه خومانو نقطه ماینو تو لبغداد دو کرسی من بما پیانش کرسی بهستره بم برانبر با نیرده دیپلماسی کن. برام بر بولاتانی دراوسی. رنگ خالقی جبله هر حزب اسلامی پارلمانی بوچی. رنگ مقصیج بکره. برای حزب اسلامی پارلمان حکمتی بوچی. حزب اسلامی پارلمان حکمتی بوچی. این از زمان روزانه هر خالقی اسلامی و غیر کمالی شر رومانی ناو کیه شاید لهی ل دایره یک ل وزارت یک ل آسایش یک ل دجتیرور یک ل چی ل چی. این روزانه نزام. اما خو دانشجویان فریان نکن. خالق او ایشیه و کاریه و الحمد لله يا مكملي داد قرين لبروا أو نازش مان بس الإسلام كان هيا غيري خمان يا ما بيفرق السوين يا ما كدفاع كين داكو كين لهمو كسيك إسلامي شي كين يا ما كقصة كين قد هرجيز من هيج دوسيك روي نكردو لم ببي أو كونتاكت تاني كهمل روي علاقاتي قد برسي بنكردو ما يعني روي كردو تو درقاي كوملي داد قري با کاملم زنی و به همان نفس کارم بو کردوه. ایم پارلمان تهران من امروش پستی کم کردوه من کاکسوران عمرم بینی ولی لجنه مافی مروف مسیحی تلفنی بو کردوه. مسیحی تلفنی بو کردوه بدمی او چوا. ترکمان تلفنی بو کردوه بدمی او چوا. بینیم ما. کسایتی لوی نایی بینم خلصور سیره یعنی چون دفاعی لکسایتی که واکر دو فلا مکو مروف توی دی کمن لجنه ما فی مروفم لجنه مروفم داکو کیل مروفکم لکردستان اجی مسیحیه بسلمانه کرده عربه ترکمانه یعنی اما هم خلق من هم خو من آوا این من کردو لبرو دندری او دندری نگرانه بو سزای کمالی دادگری دی امرو کمالی دادگری حتی کم یعنی اسلامی کن، اسلامی کن پرت بن سزای کامل یا گرتو بودن، بود سزای ندن، بودن نده سزای چی ندن؟ یعنی بود سزای، او سزای بیاله او بناو کن فرانسه کن، ناو کن گر کن، بلام بود تو امدو حزبه، امر رو چتری کن بو ایو بستو نو تو نو کس خوامی کامل یا گرتو نیم بو واجویان کردو، من غیری کامل یا گرتو بینی و هستی آوتره. لا براستي مگر اگر يگرتو كوملو امام حزبانا نبنو يعني ريمان لي يجري ري دعومان لي يجري ري بانغوازما دان سنتري غير كوملو يگرتو لشارو شاروشكا كانا هيا همويلا بپشتي كوملو يگرتو بتايبت كوملي دادگري كم نظام چند داكو كي لغير خمان اكين يما چتري كين بو همو اسلامي كان لبروا كسي كنا دنگ بدا تو بو قصه جوانی ما مصالی به پیر تو رخند ل ما مستحیل رخند ل منه رخند ل پارلمان تارکه رخند ل وزیرکه رخند ل تلویزیونی پیام هی های رخنه هی ل تلویزیونی پیام دنگ با کمالی دادگری نه دم ولاب پیام ل بروی آواکه ای بو سزای چترکه بودی باشه باز وقت اگر کمال بانو من دنگ کنید حالا اوگری من کم کات دبازت بکاری بانگواز، بکاری میدیایی، هموز ضربه ایده؟ پیموه همین زوره هم برجسته کرده تو، یعنی زوری علیمه و او واقع بوشه علیمه و که اک حکیم من با ازمونی خوم قصه اکم باش ازمونی اکم هی لکاری کاملی دادگریه ازمونی اکی سیاسی علاقاتی ابینم با دمواتنی لاینکان لطو با پی پیگتا
پی پی گتا پی گتا لاواز بی اما جاروها بوا مثلا که جاروها بوا مولد ندره اوین مولد اشتیک اما بینه اگه معلم شهر مولد ندره هر بطمان بخو هر ایکین هر ایکین هر دعانه دامان ناو یعنی بله با قوت علاقاتی بس قوت علاقاتی که سرچاوه که چیه خو همو یو نیه تو فنانی لعلاقاتا تو لیزانی بشه که اویه لو تو نقطه لیزان بیولام قوتا که این حزبکتا ای قو حزبکا ایست قوتی لکی اویه لا لپرلمان تاران اویه لبرو او بوارانی که کمالی دادگری با تلفزیونکی ایو که بواری اعلامه با رفیق تلفزیونکتان که کنال دعوی که بر خوار و بر رادیوی سنت و که همو کردستان گوی لیگده باشه قربان جان برو بولا و با مکتبکان و که اول اولاتر اولاتر با دزگای بخشین تو که با مستشفا بخشین کان تانو اخو که بخشین پیرار و آنا تلفونی هم کرد اداره هم خو ما و گویشی لدنگ ما یعنی اگر او شاید ابداو تی فریه من که خنکان یعن خنکان من یعن بو همو روزه لجده من بو نیرنو همو روزه یه نصر منو نصر؟ یه من قبول نیه لسر اوه یه مستشفایه لسر اوه یه مستشفایه تقریر ادرا بم حزبی اکیتین اجتماعی که نمانیه و او مستشفا خری که کس نایله تلفونم کرد تلفونم کرد بو یعنی بو خلقی که زور برزیان چون یعنی ام همو آزادی و باسیه کنو ام همو دیموکراتیه تو اما جی مستشفایه که خدمت به خلق که روزی هزار نخوشه چه برون دو کستان بینیرن روزی لیان بپرسم زن چنی کاملا نخوشه کن خویم بس نخوشی کاملا نبینن لبره و یعنی باشه که قصه اکین که هوله کدین بو ام بو ام ایشو کار خدمیانه بو ایخ خدمتی خلق که به چی اکین باشه یعنی اگر لما بجارنه متمنه زورت دنگ در پیتام ده کاری بونم لبواری خیر خوازی لبواری همو آنی تو اجمیری هموی زیاده که هموی زیاده که بدل نیایی و هموی زیاده که هموی زیاده که بدل نیایی و چهار پارلمانتار پنج پارلمانتار لبغدا و تایبتم پارلمانتارانه ایمش خود دیارن وانیه که کم حزبی اما به هسترین کسکانی خوی کندید کردو به هسترین کسکانی خوی کندید کردو باش هیا نبو کاری حزبی زور پیش مانه زور زور پیش من ابو کاری حزبی من برام بو او موقع او بو خدمت کردنا تکلیف من لیه کردون باش کات ما کم ما بس بارد بوی که لبنگ دانی تایبد نزید بینا روژ یینی پیم تن بوی زمینی کن و رنگ ترسو تو قانه که شبه چی بو دنگ موچه خور به چی بو هیزی امنی به لو رو چقسی اکتان بوانه والله اما هي زكاني دروي د صلات اما برا پيشمرګه كان ما نه ځان پيشمرګه بوين ماش وا هي زه ګوين خاوني پيشمرګه بوين بو ال ناراحته كان يان د ناخوشه كان يان لا بربسته كاني بردم يان لست مكاني سر يان اما باشت ته دګين ماش وتایبت اما او اني کاندید مان کړدون پيشمرګه بوون پیاوکان پلی تا اند مکتب عسکری کاگ احمد و کاگ عبستارمان و کاگ سوران جد پیش مرگه بود لریزی کامل و دوات پیش اوج بزنوی اسلامی بوی لی انتیه دگن ل معاناتی پیش مرگه تیه دگن چه آوری دنگ کان یعنی و بلی نی آن دین پیان دین ک داکوکی کری ما فکان یعنی بین و دائم ل سنگری داکوکی دبین ل هزی پیش مرگه هزی آسایش هزی دیجی تیرور همو او هیزکان که سر به وزارتی پیشمرگه و وزارتی ناخون و او ترساندنش امرو من پیونیم پیو کرا گوه پیانو ترا و دنگکان تان اناسی نینو باو موری که لیدن اگه با مور ناسان نا ناسریتا و حش ترسیان نبی یعنی تو دنگی کس نا ناسریتا و بس ده یعنی بتان ترسیانو یعنی هنده کلوپلی دنگدانوشتیان پیشتی لیورگرتونو اوانه بو ترساندنه آزاد که چیته پشتی او کارتونی دن را و غیری خود و خواهی پروردگار بسر توا کس نازانه دنگ بکیه دی بوی دنگی خویان چهاره دنگی باش ایم اکه این نیو هیزی پیشمرگه و هیزی آسایش و هیزی پولیسو همون هیزه کنی در کسر با دو وزارت باش کتا پسیم سبارد با ایک که تا استهند خلکی خوی گلانه کردو تو
دلن ناشم بودن دان و بايكو تو آنها چیم پیدالی بو تبیامی ولای که حکی بن رویان تی دکم ولی میشود بودن دان چقدر دنگ کرد لجی آدریه باش میشود بودن دان بو اوی دنی کی زیادی دکو کرلا ما فکرند بگات بغداد بو نه چی بودن دان یعنی دنگ کرد لجی تو دنگ کرد دنگی تو آدریه بغیری آرزوی تو بغیری اویلا خلی ای توه زه هر کسی بونو من که اچه حتما کنایه بود دنگ دانی که کی هلا خلیه داره که بچه دنگ بکی بده دنیا به بیوندن خود دنگ که بتو پارله ملا من هر دونش شو چاو دیره کی خو منم لگال بولا باشونه که چون تو ما ماست پرتا چون سه کس هاتن دنگ کنی اندرابو یعنی سه کس تی تا ساعت یان زوانیش نگی واره که تزویر زیاده کری و من اوش که امل نونرکانی کمیسیون لنونری لدوانکانی اممی متحده نونری اممی متحده لسروکوما لسروک وزیرانی عراق همو یعنی آماده کن با اون که ریگری که باش لتزویر کرا و تزویری بتای بده الکترونی که خلقش بچه زیادتر طبعا خلق زیادتر بچه ریگری لتزویری دست کرد باش که لجیای تو دنگ بودن اوتون با او دو اپسیار بس بارد با بازنانی که کنید تن نیه رنمایی تن چیه با دنگ دران تن یا خود روشتو با رنمایی ایم کوبنوی که سرکردائیتی من کردوا باشا لکوبنوی سرکردائیتی همو رنمایی کن با برپرسکان دراو گیشتوا گیشتوا ولی ایم عنده قواعدی فقهی معنیه با بجاردنی خلق و تا لشونه کهش خلقی خواه من نبو، هندی قواعدی فقی خواه من معنیه خلقی ایم ایزانه بر پرسکان پیانو تراوه و کروکی فلسفه دنگدانی او خوشکبریان من لو اینانا ایزانن و ازانن دنگ بکیدن و ازانن لبینی دو کس دا اگر کیان باشتر بولویتر دنگی پیدن و ازانن لکو خلقی یک بوله گل مبادی تو دا و کاملا دادگری اما کاملا مبادی معنیه کاملا مبادی اسلامی معنیه کاملا مبادی نشتیمانی معنیه کاملا مبادی نشتیمانی که من آواه که آماده پیدا ولی نیو هریم کردستانش مبدی دجایتی استمکار دجایتی بگجاتشونو استمکار و دهکوکیل سر معفکام هندی جار لول لهندی هبی لیستی تریش دهکو کی کرد بله معفکان وانیه بس بداخوا اول لیستانی کجماری کی زور بتابه لیستی دسالات کجماری زوری آن چیه دبقا کمین آوانی تیان دکه دهکو کی ل معفکانی خلق بکن لبره و با کرتی لوکو بنوی سرکدایتی همون مسئول کان لیوبون او و سرپرستی جنابی ما مصاری بابیر رنمایی در آوا و حلویستی خومن رونا و اویش علیم ام هەڵبژاردنە هاوکێشەیەکی ئاڵۆزە دەبێ هەموو ئەندامانی ئێمە بزانن دەبێ بزانن بۆ نمونە ببورێ یعنی کەمێک یعنی مەسەلەن ڕخنای گیری لە هەندێ بازنە یەکسەر ئێمە بۆ بم پاڵێوراومان نیە بە یەک لەحزە هێورە بێتەوە ئەڵێم ئێمە کە پاڵێوراومان نیە دوازدە بازنەکە ناوەندی هەڵبژاردنمان خستووێتێ بەردەستمان شوێنە بەهێزەکانی خۆمانمان هەڵبژاردووە بەڵام ئەو بازنانەیش دەنگدانمان لە هەموو بازنەکان هەموو یەک پاکێجە هاوکێشەیەکە هەموو خزمەت هەموو دەبێت لە خزمەتی دەرچوونی هەر پێنج کاندیدەکەمانە بێت و ئەو لەوێت لای هەر تاکێک و دەنگدەرێکی کۆمەڵی دادگەری دەرچوون و سەرخستنی پێنج کاندیدەکەیەتی دەبێ بزانێ ئەو پێنج کاندیدە بە هەڵوێستی ئەوانەیش که لو بازنانی پالورامانیه سردکون. با. سپاس تک. سپاس باز باور اسم حاوی تاکیم تبیجی کمالی نادگری کردند. سپاس تک. سپاس به اوبینه دایمره. سپاس باور کردم. خواهتان لطفا.